گەریام گەریام ئەز بە ژیری و ژاری هەور و بارانا لێ شەڤێن تاری سوڵا سنێ و گۆپاڵێن پۆڵا لە وڵاتێ هەم لێ مێواری سوڵا سنێ و گۆپاڵێن پۆڵا لە وڵاتێ هەم لێ مێواری. دەنگت خۆش بێ تەرزە وەکو ئیختیاری گۆرانیەکە باش بوو مناسب بۆ دەنگت هەندێک کێشەت لە ڕووی لەفزی وشەکانەوە هەبوو ئەویش بەهۆی لەهجەیەکی دیکەیە ئەزانم لە ڕێتم و لە شتەکانی کەش سەرکەوتوو بی ئومێد دەکەم سەرکەوتوو بیت زۆر سپاس دکتۆر. سپاس ڕاستی تە باش گۆت پرۆڤە باشتر تە گۆت یانی سەیتەرەکی باش سەر شانۆ باتە هەبوو هەر ئیشێ دکتۆرەیە ئیقاع باش بوو مەقام جی هەروەها تنە شاز چێ نەکرد دەنگێتە نەختێکی بحوجەیەک نەرمتر بە و نەبەر لێ تێت هەبە ئەو جۆرەی گۆرانی وەکی دن باشە لەفزی معقول بوو نسبەت سپاس. دەستخۆش تەرزەخان بەڕای من لە قۆناغەکانی تر باشتر بووی ئمڕۆ بەڵام وەکو کاک هەڵکەوت باسی کرد لەفز لای من زۆر وازح نەبوو تۆنیش ئیستقراری بەڵێ بەڵام تۆنیش ئیستقراری نەبوو هەندێک جار لە تۆن بە تایبەتی بەشی دووەم بەسەرەکەتی دەرەچووی لە تۆن یاخود ناگەیشتە ئاستی خۆی وەکو ئەدا نەوعەما باش بوو لەسەر شانۆش حزۆرت هەبوو زۆر سپاس هیوادارم سەر دەست خۆش تەرزەخان شێوەیەکی گشتی باش بوو دیتنا من قۆناغی بەرین کە ئەوجارە باشتر بوو بەس چەند جارەکەش سەلیقەی دەرکەفتی هەڵبژاردنە سترانێکی باشتر بووش بەرینکە پێرا بەنا پەیوان ڕاستە بادینی بوو بەس با هەتا ڕادەکی تەشیا ینی ینی حەقەوەی بدەیە دەنگی تەژی دەنگی تەیە باش بوو پێرا بەنا دەنگێکی زۆر باش بوو هیویدارم سەرکەفتی بی دەست خۆش. تەرزە گیان دەنگت خۆش بی لەسەر شانۆ حزورت هەبوو لە بدایەتی پیچەک ئەوەل جار ترسای یان ترسەکت هەبوو با هەبوو دوایکانە حرەکەتت دەکرد دەگەڵ ئیقاع جارێک ڕقست دەکرد بە جوانی وەچوی جارێکیش پیچەک ڕاوە دەستای یعنی ئەوە دەبووی بەس زۆر باش بووی و دەنگت خۆش بی سەرکەوتوو بی. سەرکەوتوو بی تەرزەخان تا دوا بڕیاری لیجنە و کۆتایی لەگەڵمان بمێنەرەوە سەرکەوتوو بی زۆر سپاس.